بناوی خوای گەورە و میهرەبان حەزم کرد ئەم ڤیدیۆیان جیاکار لە ڤیدیۆکانی تر لەسەر هەڵپاچینی هەنار بە ئێوەی بەڕێزی ئاشنا بکەن چکە ئێمە کۆمەڵێک دارمانەیە سێ ساڵە بە جیاکار ئەبێت هەڵپاچی نیرۆکەین کۆمەڵێک دارمان هەیە پێنج ساڵە بە جیاکار هەڵپاچی نیرۆکەین کۆمەڵێک دارمان هەیە باڵای بەرز بووە بە جیاکار بۆکەین زۆرێک لە ئێوەی گیرتان خواردوو بەدەست ئەو باخانەیە کە بەرزن بەرزم چۆن بێتە خوارۆ ئا بەم شێوازی کە من پێتان لەڵێ بەم شێوازی بیکەین کاتێک کە مڵم با دوو مەتری بین بێ بەڵام لە کاتێکە ویستە هەڵی پاچی نابێ سەقەتی کەی دوو مەترەکە بێ بن دەربێنی ئەگەر بن دەرنێنی ئا بەم شێوازەی لێیە ئەگەر ببیگرێ ساحێب باخەکە ساڵی یەکەم لقی چەترێکە ئەبڕێ وەرە سەرۆ ساڵی دووەم لقی دووەمی چەترێکە ئەبڕێ ساڵی سێم بەرەبەرە ئەی بڕێ کەواتە ئەم دارە هەنارە بوو بە چنارێ چوو بووە سەرۆ ئەو کاتە ئەوە هەنارەکەیەکی تخواوم بەداگرێ ئەو هەنارم بەداگرێ ئا بۆشم داناگیرێ ئەوە هەنارەکەیەتی هەنارێکی وردی پیسی لاڕەشە بەڵام ئێمە پێش ئەوەی ئەم دارە سەقەت بکەین ئەمانەی لێ بکەینەوە ئا ئەوانەی لێ بکەینەوە ئەگەر بێتە ئەمبەر ئا سێرکە ئەمە هەمووی لە قەچەترەکان کە من بەرزیانەکەمەوە بەڵام ئەم دارە لەدەست دەرچووە ئا سەقفەکەشی چڕ بووە کەواتە چڕیەکە نایەڵێ بێتە خوارەوە مەجبور چی بکەین پێش ئەوەی ئاوا سەقەت بێ ئەبێ براکەی لابەرین دارەکەی پاڵی لابەرین شەترەنجی وەک پێنجی دۆمینە خاڵێکی ناوەڕاستی هەڵگرین ئەگەڕێن کام داری یەکلقە کام دار سەقەت بووە ئەو دەرێنی ئێستا ئەمە بە بەرچاوی ئەوەی بەڕێزەوە ئەکەم بۆ ئەوەی ئیتر دارە بەرزەکانیش چەتریان کەینەوە بۆ خوارەوە کە لەدەست دەرچوون لە تەڕەشعی ئارزۆ نزیکیان کەینەوە بە چ شێوازێ ئەم بنە هەڵەبژێرین بۆ چەند بۆ شەش بن ئەم بنە هەڵەبژێرین بۆ ئەم شەش بنەی چوار دەوری کاکەون بۆ بڕە سێرێکی هەر لێوابی بڕە ئەمەش کە بڕیمان ئەتوانین شتی ئیسپادەیەکی گەورەی لێ بکەین یەکەم ساڵ ئەمە دەرمێنە یەکەم ساڵ ئەم کۆتەرە دەرمێنە بۆ ئەوەی لقەکانی پێوە بەچین ئا سێرکەن دەسبەرکەرەوە ئەوە ئاسمانەکەی سەقفەکەی چۆڵ بوو با بڕاتە ئەولاد خۆ ئەوە سەقفەکەیمان چۆڵ کرد ئێستا چیەکەی دەست بەرچکەرەوە ڕابەر بۆ سەرۆ ئەها ئەوە سەقفەکە چۆڵ بوو خۆ ئەگەر ئەم عەمەلیەشی لێ نەکەین ئەم پەتەی کە من بەستوومە پێویەوە ئەگەر ئەمەشی لێ نەکەین ساڵێکی تر ئەگەر باری گران بوو ئەگەر بەروبوومی گرت خۆی یەتۆ خوارۆ بەڵام کە جوانتر دەرچێ ئێمە ئەبێ چی بکەین کاکە وەرە بۆ لام ئەو تەورە لابن ئەبێ ئامە بکەین ئەم لقە یەک دەقت خوا ئەم لقە بێنینەوە ئێرە ئەم لقە بێنینەوە ئێرە ئەو لقەش بێنینەوە ئێرە ئەو لقەش بێنینەوە ئێرە کەواتە بوو بە چەتریەک ئەمەم بۆ ڕاکێشی هەر دارەکەم بۆ بێنە خوار دەسرابە بابێ بەبێدا ئا بەم شێوازە ئەمە یەڵینەوە یەک ساڵ ئەم کۆتەرە یەک ساڵە یەڵینەوە بۆ ئەوەی ئەم ئیشەمان بۆ بکات ساڵی دووەم ئەمە دەرێنین